الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين، ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشویسەکان پێغەمبەر و خوای صلی الله علیه و آله وسلم کە مەکەنە دەست کرد بە دەعوە بانگەواز، وردە وردە دەعوە بانگەوازەکەش بڵاو بێ و خەڵک و بەر و مەکەی ژنی یۆچا کەسا کە قەراخ و مەدینە و تیرۆ بەنی غیفاری نەبێ، ئەبوو ذەڕی غیفاری بێ، فەرماوە گۆشم چۆوە بێ کەوا چا پێوە ئامان ئەمرەکەرۆ بە خاسە و ڕێگریش تاوەنەکەرۆ جە خراپەکە. ماچا فرە وەسیم و جوانە، فرە نازارە، قەت دروێوەش نەکردێنەوە، فرە ئەمینە. ماچە من و براکەم پێوە هەرمانەکردن، براکەم کیاز واتم لۆ ئی هەواڵەوەم پێ پەش ڕاست کەرەوە. فرە وەختی شەنی یەهودیەکە کاتێ هەرمانەکەرمێ باس و پێغەمبەرەوە کەرا کە مێ و ئینسانیەتی ڕزگار کەرو. ماچە براکەم لۆ ئاما واتش وەڵاهی برا چەنی شاواتەن هەر پاسن. ماچە دڵم ئاویش نەواردۆ وێم یاونا مەکە بەعزێ چێوم کۆ کردە بێ و کۆڵێم و ماچە کەلوانێ مەکە نیشتارێن پەنێ چاواتا کە فرە خەتەرا و ئەگەر بۆ باسشکەرینە قوڕیشەکەی فرە عەزێتڵکەرە. ماچە نیشتارە ئاو زەمزەمی وەرە ناو چەمەڕوانی کەرەنە دەی ئەگێ وینوش ئی مانگە جوانەی گنۆ وەرە چەمام هاواریشکە نەخوایە ئەگەر ئی چێوە ڕاسا پێم ڕێک وزە بە ئاسانیە و خزمەتش. فەرماوە ئیمامی عەلی گەنجە جوان خاص بێ چاوە ئاما واتش ئەجۆ غەریبنی. واتم بەڵێ عەرەب عادە چاچانە بێن فرە خزمەت و غەریبی شەکردن. واتش بۆ چەنی من ماچۆ خزمەت چەنە لوانێ نانش دانێ پەنە واتش خەیرە. واتم قوربان پەی کەسێوە گێڵونە وێم مێزوش. ماچۆ ڕۆ دووەمیش لوانێ عەینەن کەس نەبێ ئیمامی عەلی ئاما و ڕۆ یەرەمیش عەرەب عادەت چەنە بێنێ تە ڕۆ یەرەمە نەفرە پرسیارش کردێنێ کە هەرمانەکە پێ جێبەجێ کرد. ماچۆ واتش پەی کێ گێڵی و چەنی گێڵی واچۆ واتم تا وەعدم نایپەن لا کەس و قسەم نەکەری مەواچوو. ماچۆ واتش وەعد بۆ لا کەسی و مەواچوو. واتش وەڵاهی ماچە پێوە ئامان پەیامێ فرە شیرینش ئاردەن. هەرچی جوانێکێنێ باسی شاکەرۆ ڕێگری ماچە نەکەرۆ چانەیەکە خراپەکاری کەرمێ شۆنی شەرەگێڵ. فەرماوەش یاگێ فرە خاسڵ وەربژارد. گنە شۆنی وردە وردە مەکەنە هەر یاگێنە زانام یۆ غەریبە ئینا چاو چەمەڕوانی و چەمداری ئێمە کەرۆ وێم مەشغوڵ کەرو نەعلەکام و تۆش وردە وردە لۆ تا یاوو تۆپەنە. ماچە لوانێ خزمەت چەنە وردە وردە حتا یاوامی یانۆ ئەرقەمی کوڕ ئەبیل ئەرقەمی یاوانێ خزمەت و پێغەمبەر صلی الله علیه و آله وسلم. ماچە کە وەشەویسم دی زانام هەرچی یەهودیەکە جە مواصفات و صفاتی واتە بێگردش چەنەبێ تەمام تەسلیم بیانێ پی وەشەویسە نازارێ شایەتومانم ئار خزمەت چەنە. وەشەویسی فەرماوایی ئەبا ذەڕ گوم نەکەری یاگەوێت و چێگە هیچ قسەوە نەکەری چکە عەزیەتە فرە کەرە لۆ شار وێڵ کەی ژنێڵ من سەرکەوتنم بەدەست ئاردەن ڕۆێجە ڕوا ئیتر دینەکە و من تەرەقیش کردن ئاکاتە بۆرێ لە ماچواتم والله ئەی پێغەمبەر خوای صلی الله علیه وسلم حتی ئی کەلیمە جوانێ ناو گۆش و گەورەکە قوڕەیشیرە مەلو سلوانێ پاڵ و کەعبەی مڵێ و گرد و گەورەکە قوڕەیشی نیشتنە و خەڵکی فرە دەوشا نیشتە نەرە. ماچۆ هاوارم کرد هۆ قوڕەیش من تیرە و بەنی غیفارینە ئامانە ئەبوو ذەڕەنە گەورەشانە. ئانا هاوار کەرو ئەشهد ئەن لا ئیلاهە ئیلا الله ئەشهد ئەن محەممەدەن ڕەسوول الله. ماچۆ واتشە ئادەی زاڵەکە ورزی خاص دەیدێش. ماچۆ فرەشا دانێوەنە خەریب بێ مر و چێردە ساشانە. عەباس ئامە هاوارش کرد واتە هەچی تیجارەت و بازرگانی تا هەنگر پاڵ و بەنی غیفاری رەملۆ خەریکی چێشین دەخۆی پیاە کوژدەی تر تیجارەت تا پەنە مەکریو. ماچۆ کە باس و تیجارەتەکەش کرد گرد دەست شلبی واشا چەنە ئاردە. فەرماوە ڕۆ دووەم و یەرەمیش هەر هاوارم کرد و ئی کەلیمە دووبارە کرد و دانیشاوەنەوە عەباس ئاما ڕزگارش کرد. ماچۆ لوانەوە شار وێم و وڵات وێم چەمەڕوانی کەرێنا و دوور و متابعە کەرێنا کەی بۆ پێغەمبەر خوای صلی الله علیه وسلم سەرگنۆ. فەرماوە کە زانام ئاماند لێ مەدینەی وێم پێ تۆ ئامانێ خزمەتش پێغەمبەر خوای صلی الله علیه و آله وسلم. فرە ورد بێ جە شناسای و خەڵکی نەو نامەکە شانێ. علم و نەفسی نەباس کەرۆ ئەگەر گەرەکەڵ بۆ نامێ کەسێڵ ویر نەشۆوە دەم و چەم شۆ عەلامەتێوە بنێرە نزیک بۆ جە نامەکێش. ئەبو ذەڕی غیفاری دەم و چەمش دنەدنێ خاڵێ وردەڵێش پۆوە بێنێ. ئی خاڵە وردەڵێ پێغەمبەر خوای صلی اللە علیە وسلم بین وێشەنە مەشگ وێشەنە چەنی مرۆچا دابێ شۆیەی. فەرماوە کە دەم و چامش دیانێ فەرماوەش ئەبا نەملە تۆ تا تۆ مرۆچەکانی واتم نا یا رسول الله صلی الله علیه وسلم ئەبا ذەڕە ذەڕی چەر بە مانا مرۆچەی من ماچە پێغەمبەر صلی الله علیه وسلم خوا دەمۆ ئی ئەبو ذەڕە بۆ بە یۆ جەوەلیە فرە گەورەکە ئومەتی ئیسلامی یۆن چا کەسا کە باب و عرفانینە مەدرەسێوە تایبەت و یاگێوە فرە تایبەت و مەکانەتێوە فرە تایبەتشن. ئەبو ذەڕی غیفاری خزمەت و پێغەمبەرینە صلی اللە علیه و آله وسلم جەنگەکانە بەشداریش کردن حتی فەرماوە جە تەبوکە نەکاتێ دما کەوتە حزور شەنە فەرماوە ئا وڵاخەی کە پەنەم بێ ئیتر توانا نەبەرێ واچە کەلوپەل وڵاخکەم دا کۆڵێ وێ مەرە وێم بە تاقی تەنیا شۆنەوە جێشەکەی کەوتە ماچۆ کاتێ وەشەویز لاش دابێ منیش فرە هیلاک بێنا یا وشاپەنە وەشەویسی فەرماوا بێ واتە بێشا ئانا یۆ بە تاقی تەنیا ئاما فەرماوێش کون ئەبا زەڕ ئەبا زەڕ بە ئاکەسەی کەمەی ئینجا ماچۆ تەماشەش کردە بێنا دوورۆ فەرماوا بێژ رحم اللە ابا ذر یمشی وحده و یموت وحده و یبعث وحده ڕەحمەت خوا جا ئەبو زەڕی بۆ بە تەنیا مێڕ ڕارێ بە تەنیایج مرۆ بە تەنیایج زیندە بۆ فەرماوە کات و سەرەمەرگی مەنە کەس نەبێ دەرمەنە تەنها ئا ئافرەتێ نەبۆ ئا جاریە کە چەنیم بێ ماچۆ فرە گرەوێ دەورمەنەوە نەزانێ چێشکەرۆ ماچۆ واتم وازبارە پێغەمبەر خوای صلی اللە علیە وسلم فەرماوانش یموت وحده بە تەنیا مرو هیچ عیلاجش نیە چەن لۆ تەماشە کەرە بەشکم پی سەحرا دورنە موسڵمانە چێوێ کەسێوە بێ نمام سەرۆ کەرۆ ژەنەکەی ماچۆ لوانێ کە تەماشە کەرێ نا پیلاو پۆلارە بەشکم یۆ بوو کە ئامانێوە بە تەنیا مەردە بێ کۆمەڵی موسڵمانی ئامێ ابن عمر کوڕ عمری کوڕی خەتابی ڕەزا و ڕەحمەت خوای عەبدوڵڵای کوڕی عومەر فەرماوە ئای نما سەرۆ کەرد وەسیەتش کردە بێ هەر کەس مەسئولیەتش هەن ژیان ئەنە نمام سەرۆ نەکەرۆ برو ئەنی ابن عمر هیچ مەسئولیەتێ وەش نەبێ نماش سەرۆ کەرد و خوای چاکاتەنە کیاس پەی ئای گرجارێ فەرماوێ فەرماوێ وەشەویست ئی کەلیمەشە واتێ نە یەقینم هەن ڕۆ قیامەتی نە تەنیا و تەنیا زیندە بووە بەس مەزانوو چەنی بە تەنیا زیندە بووە وەڵێ خەڵکەکەی نە دماو خەڵکەکە ئینەیشە مەزانوو مەگەر چاگە یاو مێنە چەنی ئەبو زەڕ بە تەنیا و تەنیا زیندە بوو ئەسحابی پێغەمبەری صلی اللە علیه وسلم خزمەت و ئی دینەیشە فرە فرە کردن. هەر ئان وەشەویست شادیە بۆ ئیتر فیداکارانە خزمەت شەنە بیەنێ فرە گەورەیشە ئرمانان فرە گەورەیشە کردن خزمەت شەنە ئیسە ئەچی دەگێ ئێمەنەو ئەچی یاگەنە ئی خەڵکە جوانەیە وینی بە ئەهل و دینی ڕەنج و مانیای ئایشان ڕوێ جەڕوانی زەحمەت شا کێشتەن و نیشان متێنە عارەقە شا متەن ئی پەیامەشێنە شا بڵاو کردەنۆ ئەنا دوا و هزار و ئەنە ساڵی 1400 و ئەنە ساڵ هیشتا ئی دینە ئینا برەوەنە ئینا جوانینە ئینا جەماڵەنە ئینا کەماڵەنە جەنگ و گرد و دنیا و جەنگ و گرد و فیکرەکا کەر و سەر و زەمینینە وەرو ئانەی بە دڵ ڕزوان و خوای پێ گرد و سەحابە پێغەمبەری صلی اللە علیه و آله وسلم کیانمێ ماچمێ خوای گیان ڕەزا و ڕەحمەت و وێڵ بە بێ جیاوازی سەر و ئال و ئەسحاب و پێغەمبەری صلی اللە علیه وسلم وارنە حەتا وەکو دنیا دنیانە حەتا هەناسە و ئینسانەکە هەناسەن. خوایە گیان ڕەحمەت و بەزەیی مجەمل مارە و چەنەما وەش بە یا رب العالمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.